پاشایەک هەبوو ئەزەکان ئەو پاشایە وەزیرەکانی کۆ کردەوە وەزیرەکانی کۆ کردەوە وتی هەر وەزیرێک لە وەزیرەکان هەڵەیەک بکا ئەیخەمە زیندانەوە زیندانی چی کۆمەڵێک سەگم خسۆتە ئەو زیندانەوە برسیانەکەم وایان لێ ئەکەم ئەیانکەمە سەگی هار بۆ ئەوەی هەر کەسێک لە ئێوە هەڵەیەکی کرد سەرپێچیەکی فەرمانەکانی منی کرد بیخەمە دەستی ئەو سەگانە و ئەو سەگانە پەلاماری بدەن لەتوپەتی بکەن. ڕۆژێک لە ڕۆژەکان یەکێک لە وەزیرەکان هەڵەیەکەکە هەڵەیەکەکە یەکسەر پاشا فەرمان دەرەکە بیبەنە زیندانەوە با ئەو سەگانە بیخۆن سەگی هار. ئەویش ئەڵێ، جەنابی پاشا، چەند ساڵە من خزمەتی تۆ ئەکەم؟ ئەویش وتی، دە ساڵی ڕێکە خزمەتی من ئەکەی. تا ئێسە سەرپێچییەکت لە مێن بینیوە؟ وتی، نەخێر. وتی، باشە ئەمە یەکەم جارمە سەرپێچی فەرمانی تۆ ئەکەم. داوایەکم هەیە، لەبەر خاتری ئەو دە ساڵ دڵسۆزییە یەک داوام هەیە بە گوێم بکە. ئەویش وتی، چییە؟ وتی، بەس دە ڕۆژ مۆڵەتم بەرێ ئیعدامم مەکە. ئیعدامەکە چییە؟ تەسلیم ئەو سەگانەم مەکە با نەمخۆن. وتی باش دە ڕۆژ مۆڵەتت بێ. لەو دە ڕۆژەدا ئیزنی لەو کەسە وەرگرت کە زیندانیەکەی بەدەستە. وتی وام لێ وازم لێ بێنە دەرفەتم بدەرێ هەموو ڕۆژ سەردانی ئەو سەگانە بکەم. وتی باش. هەموو ڕۆژێک ئەڕۆی خواردنی چاکی ئەبر بۆ ئەو سەگانە. ڕۆژێک، دوان، سیان، چوار، ئەم کابرایە بەرە بەرە نزیکە بوویەوە لە سەگەکان. بەرە بەرە دەستی هێنا بەسەریانا. بەرە بەرە پێ ئەکەنی بە دەمیانەوە. خواردنی بۆ ئەبرن. دوای ئەوە دوای دە ڕۆژ پاشا ئەمری کرد وتی ئەوە دە ڕۆژەکە تەواو بوو دەبی بەن بۆ زیندان. بردیان بۆ زیندان ماوەیەکی پێ سەرەکەن ئەم سەگانە چوون کۆبوونەتەوە لە چواردەوری ئەو وەزیرە و هیچی لێ ناکەن. پاشا هاو ئێستا ئەیبینێت ئەبێ لەشی پارچە پارچە کرابێ سەرەکا شێوازێکی دیکە ئەبێنێ وەکو هەر برادەر وان بەیەکەوە باشە وتی ئەمە چییە وتی قوربان گیان من دە ساڵە خزمەتی تۆ ئەکەم غەڵەتێکم کرد ئەو دە ساڵە لە بەرچاوت نەبوو بەڵام ئەم سەگانە دە ڕۆژە خزمەتیانەکەم خواردیانە دەمێ بزانە چۆن بەوەفا بوون بزانە چۆن بەوەفا بوون، ان هم الا کالانعام بل هم اضل سبیلا، ئەوانە لە وڵاخ گومڕاترن. ئازەکان، بۆیە ئێمە ئاگامان لێبێ ئەو نیعمەتانەی خوای گەورە بە ئێمەی بەخشیوە لە پڕێکا خوای گەورە ئەتوانێ لێمان سێنێتەوە. کێ پێی بەخشیوی؟ خوای گەورەیە هەر خوای گەورەش ئەتوانێ لێت بسەنێتەوە ئینجا ئەم مرۆڤە داماوە ئەم مرۆڤە سەرسەختە هەر ئەونە کەمێ زانستی هەبوو هەر ئەمنە کەمێ پارەی هەبوو هەر ئەمنە کەمێ هێزی هەبوو خۆی لە بیر ئەچێتەوە نازانی هێز و پارە و سەروەت و سامانەکەی هی خوای گەورەیە خوای گەورە لێ ئەسەنێتەوە بەڵام کاتێک تووشی نەخۆشیەکە بێ ثم اذا مسکم الضر فالیه تجأرون لە کاتی تەنگانە ئەگەڕێینەوە بۆ لای خوا ئەپاڕێینەوە بە کوڵ ئەگرین بەڵام هەر کاتێ نەخۆشیەکەمان لابا هەر کاتێ گرفتەکەمان بۆ چارە ئەکا هەر کاتێ هەژارێکەمان ئەکاتە دەوڵەمەنی هەر کاتێ نەخۆشیەکەمان ئەکاتە لەشساغی خوامان لە بیرەچێتەوە ئێینەوە سەر تاس و حەمامی کۆن. ڕوو ئەکەینە ئەملاو ئەولا وەکو ئەوەی بە جارێکا خوامان نەناسیبێ. کەسێک هاتە لام وتی هاوڕێیەکم هەیە تەوبەی کردووە لەم ماوەدا هاتووە گوێی گرتووە لە وتاری ڕۆژی جومعە تەوبەی کردووە چونکە گرفتێکی هەبوو گرفتێکی هەبوو کابرایەکی مەشروب خۆر کابرایەکی شەرواڵ پیس هەر خەریکی ڕابواردن بوو لە دنیادا تووشی گرفتێکە بوو وتی مەرج بێ ئەگەر خوا ئەم گرفتەم بۆ چارە بکا ڕوو بکەمە خوا خوای گەورە بۆی چارە کرد هاتە نوێژ و گوێی لە وتار گرت و ماوەیەک لەگەڵ موسڵمانانە بوو لەگەڵ هاوڕێکەیا بوو ئێستا هەر باسی ئەو گرفتانە ناکا ئەڵێ من هیچم نەبینیوە بیری چووەوە کە دوێنێ چۆن بوو ئێستا خوای گەورە چۆنی لێ کردووە خوای گەورە مۆڵەتی ئەداتێ بەڵام لە پڕێکا ئەیگرێ ئەو کاتە ئەزانێ خوای گەورە کێ بەدەسەڵاتە ئایا ئەو خوایە یان ئەو کەسانەی کە ڕوویان تێکردووە خوای گەورە بمانگێڕێتەوە سەر ئەم ڕێگە پیرۆزە و خوای گەورە بمانخاتەوە سەر ڕێگەی پیرۆزی ئیسلام و. ئەم ئاینەمان زیاتر ئاشنامان بکا پێی، ئەم قورئانە زیاتر ڕوون بکاتەوە بۆمان، ئەم قورئانە زیاتر بکاتە سەروەر و سەرکردە و سەردارمان، آمین، وصلی اللە وسلم وبارک علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین.